خۆشەویستەکانم، لە گرنگترین هۆکارەکانی ڕەزیلی و پیسکەیی کە لەناو دڵا دروسە بێ خۆشەویستی دونیا و بیر نەکردنەوە لە مردن. خوای تعالی ئەفەرموێ بل تحب کلا بل تحبون العاجلە وتذرون الاخرە. ئەفەرموێ نەخێر ئێوە باوشتان کردەتە دنیا، عاجلە دنیایە، شتە عاجلەکان ئەوەی وا زوو دێت، وتذرون الاخرە قیامەتتان لەبیر کردووە. وەڵا هەر کەسێ وابێ قوڕ ئەکرێتە سەریە. هۆکارێکی تر لەو هۆکارانەی کە خەڵ ڕەزیلی و پیسکەیی ئەکا یەشتا یەقینی نیە کە قیامەت هەیە یەقینی نیە خوای تەعالا ئەفەرمێ ئەگەر یەک درهەم ببەخشی من یەک بە 10 یان یەک بە 700 و بگرە زیاتریش خوای تەعالا بە پێی نیەت پاکێتێکەت پاداشت ئەداتەوە هەر لە دونیا خوا بۆتی تەعویز ئەکا وە لە قیامەتیشا ئەجر و پاداشتەکەت زۆر گەورەیە ئەگەر تۆ دڵنیا ببی بە قورئان و بە حەدیثی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو کاتە هەوڵەدەی زۆرتر ببەخشی زۆرتر بکەی تاوەکو لە دنیایا خوای تەعالا بەرەکەتی تێ بخا ماڵ و سەروەت و سامانت و لە قیامەتیشا خوای تەعالا بۆتی توێشوو بکا ئامادەی بکا بۆت زادێک بێ بۆ قیامەتت بەس دیارە تۆ ئیمانت زەعیفە دیارە پێویستە ئیمانی خۆت بەقەوەت کەیت و دەسێ بێنیتە خۆتە. خاڵێکی تر ئەوەیە کە خەڵکانێک هەن موعجەبن بە نەفسی خۆیان و قینیان لە خەڵکە سبحان اللە ئەوەیە وا لە ئەوەڵەوە باسم کرد نابەخشێ لەبەرئەوەی ئەڵێ ئەم خەڵکە موستەحەق نییە ئەو خەڵکە کەی موستەحەقە کەی موستەحەقە چاکەی بۆ بکەی کەی موستەحەقە یارمەتی بدەی کە کاکە گیان هەر تۆ موستەحەقی وا نەزانی بەو دوو فلسەت خوا تۆی خۆش گەرەکە ئەو عالەمە قینی لەو عالەمەیە واللهی ئەو دوو فلسە خوا ئیمتیحانی تۆی پێ کردووە لەوە چێ خوای تەعالا لە خۆشەویستیا نەیدابێتە تۆ بۆ تاقیکردنەوەیە بۆ ئەوەی لە قیامەتا هیچ عوزرێکت نەمێنێ خوا ئەو پارەی داوەتە تۆ بزانم ئایا تۆ چی پێ ئەکەی خوا تاقی دەکاتەوە دڵت خۆش نەبێ یەکسەر لە خۆت بایی ببیت و سێنگی لێ دەرپەڕێنی وابزانی تۆ فرە موهیمی تۆ چیت تۆ چیت خوا بیەوێ لەو خەڵکە فەقیرە فەقیرترتەکا، ئەو نەخۆشانەی کە تۆ یارمەتیان نادەی خوا بیەوێت زەلیلتەکات لەوان خراپترت پێکا، بۆیە حەقی خوا بدە و لە خۆت بایی مەوە. جاری وا هەیە خۆشەویستەکانم لە کۆتاییا جاری وا هەیە ئەو جەوەی کە تیایا دروست ئەبی یانی لەناو مجتەمەعێک و کۆمەڵگایەکی ڕەزیل و چروک و پیسکەیا دروست ئەبی ئیتر بۆ خۆی تەئسیرت تێکا. هەی لەناو کۆمەڵگاکە کۆمەڵگاکە ئاوا دەستی گردۆ تۆ دەست بەخشیندە نییە ئیتر بۆ خۆی تۆش وەک ئەوان دەرەچی من ڕۆژێکیان لەم ماوانە لە مزگەوتێ نوێژم کرد مزگەوتەکە لەناو جەرگەی بازاڕایە ئەو مزگەوتە چونکە لە شوێنەکە پێویستی دایمەن بە ئاو هەیە هیچ نەبێ بەڕادێکی تیا بێ ئاو بۆ ئەوەی خەڵک پێویستی پێیەتی لەوێ سبحان اللە ئەم مامۆستایە بە شەرمێکەوەی مسوڵمانان خێرتان ئەگا ئەگەر کەسێک یعنی کەسێک گەر بە ڕادێ بێنێ بۆ مزگەوتەکە بەخوا پێویستی پێیەتی مزگەوتەکە و ئەمانە زۆر عجایبمان ئەرێ باشە ئەم عالەمە ئاواز ئاوا ڕەزیلە لەیرە والله من شەرم مەکرد مامۆستا باسێکە کورە عەیبە بەڕات چیە بەڕات من هەم بێ بەڕات ئاخر بەڕات کەی کەی شتێکە کە ئەسڵەن یعنی نازانم بڕێ جارێ ئینسان ئەڕاتە هەندێ شوێن واللهی ئەڵێت یعنی ماشاء الله لە خەڵک لای خۆمان واللهی جێی سەربەرزیە ماشاء الله ئەم عالەمە هەمووی بەخشیندەیە خەڵکانێکە بن لەناو ئەم ملەتەشە پێگەیشت بێتون یەشتان ئاوا دەست نوقاو بن واللهی جێ ئەوەیە نەفرەتیان لێ بکەین.